وەک پاڵپشتی و هاوکاریەک بۆ براپێشمەرگەکانیان لە سەنگەرەکانی بەرگری لە خاکی پیرۆزی کوردستان، ژنانی مەڵبەندی خانەقینی یەکێتی نیشتیمانی کوردستان و لقی خانەقینی یەکێتی ژنانی کوردستان ڕۆژانە خواردن بۆ هێزەکانی پێشمەرگا ئامادە دەکەن و دەیگەیەنە سەنگەرەکانی پێشەوەی بەرگری هێزەکانی پێشمەرگە و پێشمەرگا قارەمانەکانیش تەکید دەکەنەوە پشتگیری و خەمخۆری و دڵسۆزی کۆمەڵانی خەڵکی کوردستان سوورتریان دەکات کە تا دوادڵۆپی خوێنیان بەرگری لە خاک و گەل و نیشتیمان دەکەن. مەڵبەندی هەشتی خانەقین و یەکێتی ژنانی کوردستان هاتین سەردانی براپێشمەرگەکانی لەبەری جەنگ پێشەوەی بەرەکانی جەنگ و هەندی خۆراک و خواردەمەنی بۆیان هێنان و بەردەوامیش ئەبین ئینشاءڵا، چونکە ئێمە ئەمانە کە ژیانی خۆیان بەختەکەن لە پێناوی شەرەف و عەرزی ئێمە، ئێمەش دڵ و دەروونمان لەگەڵیانە و حازرین ئامادەن هەر هاوکاریەک پێویستیان بێ هەر کاتێک ئێمە حازرین وەکو ڕێخستن و وەکو ژنانی خانەقین.